پیروز بێت یادو بیرەوەریی شۆڕشی ئۆکتۆبری 1970 رووسیا بەشی یەکەم سبەینی چوارشەمە حەوتی نوامبر بەرابەر لەگەڵ 16 خەزەڵوەر ساڵیادی شۆڕشی کرێکاری رووسیەیە 101 ساڵ لەو پێش لەوەها ڕۆژێکدا لە حاڵێکدا کە شەڕی جیهانی یەکەم کە لەلایەن هێزە ئیمپریالیستەکانی ڕەقیب بەشەریەتی بەرەوڕووی بەربڕیەتێکی نوێ کردبووە چینی کرێکار و جەماوەری خەڵکی زەحمەتکێش لە رووسیا لەژێر ڕێبەری و سازماندەهی حزبی بولشویک لە درێژی نزیک بە دوو دەیە خەباتی دژوار و خوێناویدا توانیان نەتەنیا ئیستبدادی تێزاری بەڵکو دەزگای دەوڵەتی و سیاسی سەرمایەداری زاڵ بەسەر وڵاتدا بڕوخێنن و حاکمیتی کرێکاران و خەڵکی ئازارچەشت و ستەم دیت و دابمەزرێنن ڕۆژی حەوتی نوامبری ساڵی 1970 لە گەرماوگەرمی شەڕی جیهانی یەکەمدا حزبی بولشویکی رووسیا بە هەستکردن بەڕەوتی ڕوولاگەشەی شۆڕش لە وڵاتەدا ئاخیزی گەورەی کرێکاران و خەڵکی ستەم دیتووی رووسیەی ڕێبەری کرد و چینی کرێکاری رووسیا لە ئاخیزێکی سەرکەوتووانەدا حکومەتی بورژوایی ئەو وڵاتەی ڕوخاند و دەسەڵاتی سیاسی بەدەستەوە گرت کرێکارانی رووسیا ڕایان گەیاند بوو کە ڕێگای دەرچوون لە دۆزەخی شەڕ شۆڕشە و لە ڕاستیشدا شۆڕشی کرێکاری رووسیا لە هەمان ڕۆژی یەکەمەوە بە فەرمانی ئاشتی ڕێگای ڕزگاربوونی لە دۆزەخی شەڕی بەدەرکردنی ڕووی خەڵکی رووسیەدا کردەوە شۆڕشی ئۆکتۆبر شۆڕشی ئوردوی چەوساوەکان لە دژی نیزامی کۆیلەداری مزدی سەرمایەداری شۆڕشی بەشێک لە چینی کرێکاری جیهانی بوو کە چەرخەکانی بەرهەمهێنانی کۆمەڵگەی ئینسانی بەدەستی بەتوانای خۆی هەڵدەسووڕاند و لە ئینی حاڵدا سەرجەم مەینەتی و ناهەمواریەکان لەسەر شانی ئەو قورسایی دەکرد شۆڕشی 1970 رووسیا بۆ دووهەمین جار لە مێژوودا و دوای کۆمۆنی پاریس لە ساڵی 1871 وەک یەکەم شۆڕشی کرێکاری بە دروشمی هەموو دەسەڵات لەدەست شوراکاندا چینی کرێکاری ئەم وڵاتەی لە سەروی دەسەڵاتی سیاسی دانا حکومەتی شوراکان بە خێرایی مالکیتی خصوصی بەسەر زەویدا هەڵوەشاندەوە و زەوی مالیکەکان و دەوڵەت و کلیسای کردە ملکی گشتی و خستیە اختیار هەموو زەحمەتکێشانەوە حاکمیەتی شورایی کرێکاران بە خێرایی یەکسانی کاملی ژنان و پیاوانی لە گشت بوارەکانی ئابووری کۆمەڵایەتی و بنەماڵەیدا کردە یاسایی مەذهەبی بەتەواوەتی لە دەوڵەت جیا کردەوە و دەستی کلیسای لە کاروباری دەوڵەتی و لەوانە دەخاڵەتی لە ئاموزش و پەروەرش کورت کردەوە شۆڕشی کرێکاری مافی چارەی خۆنووسینی نەتەوەکانی لە رووسیا دەستەبەرکرد ئەم شۆڕشە و سیاسەتە کارساز و پێشڕەوەکانی چینی کرێکاری رووسیا کاریگەریەکی قوڵی لەسەر خەباتی ڕزگاری بەخشی خەڵکی ژێر ستەم هەبوو وە خۆی بەڵگەیەکی زیندوو بوو سەبارەت بەوەی کە ئەم چینە هیچ چەشنە بەرژەوەندیەکی لەمانەوەی هیچ چەشنە ستەم و نایەکسانیەکدا نییە و شێلگیرترین پێشڕەوی ڕێگای ڕزگاریە لەسەر جەم ستەم و نایەکسانیەکان لەم ڕووەوە ڕێزگرتن لە شۆڕشی کرێکاری رووسیا تەنیا تایبەت بە کرێکارانی وشیار و کۆمونیست نییە بەڵکو جێگای خۆیەتی کە هەموو جەماوەری ژێر ستەم و ئینسانە ئازادی خواز و شەرافەتمەندەکان دەستکەوتەکانی ئەم شۆڕشە بە سەرکەوتنی ئارمانەکانی خۆیان بزانن و دەستەبەربوونی ئامانجی دادپەروەرانی خۆیان لە سەرکەوتنی شۆڕشی کرێکاریدا ببینن ڕاستە شۆڕشی کرێکاری لە رووسیا ڕوویدا بەڵام ئارمان و ئامانجەکانی ئەم شۆڕشە جیهانی بوو لە حزبی بولشویک ڕێبەر و سازماندەری شۆڕشی ئۆکتۆبردا دەیان شۆڕشگەر و مارکسیستی ئوروپایی و تەنانەت ئاسیایی و لەم نێوانەدا لەوانە خەباتگێڕانێک لە بزووتنەوەی شۆڕشگێڕانە و کۆمونیستی ئەو سەردەمی ئێرانیش لە ڕێبەری و هیدایەتکردنی ئەم شۆڕشە گەورە شکۆدارەدا بەشداریان کرد لە جەریانی ئەم شۆڕشەدا بۆ یەکەم جار لە مێژووی دنیادا بەشمەینەتانی وڵاتێک چەوسێنەرانیان لە دەسەڵات وەلا ناو
کنترولی چرخی چارنوسی خویان بدست وگر. بلیسکانی امشورشا خیرات لوی کابیری لدکرایوا سرتاسری کوملگای روسیه گرتوا. شوراکانی خلق لهمو شوینک پیک هسن. کریکارانی شورج یرو پیش رو لنی خوی امشورایان دا دنگو پشتیوانی زوربه خلقی روسیه بتایبد سربازان و ورزیرانی هجاریان دستبر کردو با پشت بستن باو دسالاتی سیاسیان با دست وگد. خصلاتی دموکراتیک و رادیکالی شوراکان بخیراوی اوی وک ناوندی کی حاکمیت لبرانبر ناوند رسمیکانی دولتی تیزاری دا دانا. ام شورشا گرزی که بهیزی لنظامی جهانی سرمایداری وشان. للای کوا قیل و نفرتی سرجم سرمایداران و دولتکان یانو تونترین کردانوی قین لدلان یعنی حلخ راندو للایی که دیکه و شپولی بهیزی آزادی خوازانو عدالت طلبانی لسرتاسری گوی زوی خست ریگا. کاریگری شرشی کرکاری 1907 روسیه لدنیا دا برادیگ بو که بوجوازی روژاوا لترسی دوپات بونوی ام شرشا دستی دای کومالک ریفورمی وک آسایی کردنی مافی دنگدانی گشتی بو سرجم هاولاتیان لوانه جنان، راگندنی بخورایی بونی آموزش و پرورش بو گشت من دالان، پسند کردنی مافی بیمو خاننشینی بو بسالاچوانو، کم کردنوی ساعتی کاری روژانه بو 8 کجمیر لروژ یک دا. بینرانی عزیز، ام باسا سبینه لاسا روژی بسرکوتن گشتنی شورشی کرکاری روسیه دا، دریجه پی ادین.